ڕێککەوتنامەی یانزەی ئازاری ساڵی 1970 ی نێوان سەرکردایەتی شۆڕش لە باشووری کوردستان بە سەرۆکایەتی مەلا مستەفای بارزانی و حکومەتی عێراقی بە سەرۆکایەتی ئەحمەد حەسەن بەکر سەرۆککۆماری ئەوکاتی عێراق گرنگترین بەڵگەنامە و ڕێککەوتن بوو کە تیایدا حکومەتی عێراقی دانی بە نەتەوەی کورد و مافە ڕەواکانی دانابوو. ڕێککەوتننامەکە دوای زیاتر لە دوو ساڵ گفتوگۆی نێوان سەرانی شۆڕشی کورد و بەرپرسانی عێراقی هاتە ئاراوە و لە ڕۆژی دە ی ئازاری ساڵی 1970 لە گوندی ناوپردانی قەزای چۆمان شاندی کوردی بە سەرۆکایەتی مەلا مستەفای بارزانی و شاندی عێراقیش بە سەرۆکایەتی سەدام حسێن واژۆیان لەسەر ڕێککەوتننامەکە کرد. ڕۆژی دواتریش کە یانزەی ئازار بوو لە مەیدانی ئازادی شاری بەغدا لەلایەن مەحمود عوسمان سەرۆکی شاندی کوردی و ئەحمەد حەسەن بەکر سەرۆککۆماری عێراق ڕێککەوتننامەکە خوێندرایەوە و بەمەش کۆتایی بە شەڕی نێوان هەردوولا هات. ڕێککەوتننامەکە بریتی بوو لە پێشەکییەک و 22 بڕگە کە پانزە بڕگەیان ئاشکرا و حەوتیان نهێنی بوون کە پێکەوە دۆکیومێنتێکی گرنگیان بۆ چەسپاندنی مافەکانی گەلی کورد پێکهێنابوو لە چوارچێوەی عێراقدا. بە پێی ڕێکەوتننامەکە حکومەتی عێراقی بە فەرمی دانینا بە ئۆتۆنۆمیدا بۆ کورد کە لەم چوارچێوەیەشدا پێنج پۆستی وەزیر و پارێزگار لە حکومەتی عێراقیدا بەر کورد کەوتن. چوار ساڵ بۆ جێبەجێکردنی سەرجەم بڕگەکانی ڕێکەوتننامەکە دانرابوو، لەم ماوەیەدا ئاشتی باڵی بەسەر باشووری کوردستاندا کێشا و باری ئابووری و خوێندن و ڕۆشنبیری و ئەدەبی بوژانەوەیەکی باشی بەخۆیەوە بینی، بەڵام هەر حکومەتی عێراقی زۆرینەی بڕگەکانی ڕێکەوتننامەکەی جێبەجێ نەکرد. هەرچەندە ڕێکەوتننامەکە زمانی کوردی وەکو زمانێکی ڕەسمی دەناساند و بانگەشەی ئەوەی دەکرد کە خەڵکی عێراق لە دوو نەتەوەی عەرەب و کورد پێکهاتوون، بەڵام ئەمە لە دەستووردا جێنەکرایەوە. هەروەها لە مانگی ئەیلولی ساڵی 1971 هەوڵێکی حزبی بەعس بۆ تیرۆرکردنی مەلا مستەفای بارزانی شکستی هێنا، ڕێکەوتننامەکە نەیتوانی کێشەی کوردستانی بوونی کەرکوک چارەسەر بکات. هەروەها حکومەتی عێراق لە بری گرنگیدان بە زمانی کوردی، دەستی کرد بە هەڵوەشانەوەی خوێندنی کوردی لە زۆرێک لە ناوچە کوردییەکان. مانگی ئازاری ساڵی 1974 کە دوا وادەی جێبەجێکردنی ڕێککەوتننامەکە بوو، حکومەتی عێراق بە دەرکردنی بەیاننامەیەک لە ڕێککەوتننامەکە پاشگەز بۆوە و شەڕ هەڵگیرسایەوە. لە کۆتاییشدا ڕێککەوتننامەی شەشی ئازاری 1975 ی جەزائیر کۆتایی بە شۆڕشی 14 ساڵەی ئەیلول هێنا و عێراق لە بەرامبەر دەستبەرداربوونی هاوکاریکردنی شۆڕشی کوردی بەشێک لە کەنداوی عەرەبی بەخشیە ڕژێمی پاشایەتی ئێران.